ڕێزم هەیە بۆ جەنابتان و گوێبیستان فاشل بوو بێت مەکتەبی تەواو نەکرد بێت کە سوکار پێیان خۆش نەبێت لە ئیش وەکو بڵێ لە ئیشەکە ناگیرسێتەوە نازانم چی ئەمانە حەزەکە یەکی تیش بدۆزێتەوە وەکو خۆی حەزەکە بڕۆن سەرکەون بۆ سواری ماتۆڕ و بڕۆن بۆ ئەو کێوانە و بۆ خۆیان شتی مجازەفات بکەن و ئەو لە بابەتان ئیشی نییە ئەڕوات قەرباڵخی دروستەکات لە ڕێگای سیتەک لە ڕێگای قەراخ لە ڕێگای گڵەزەردە لە ڕێگای نازانم چیوەمە هیچ ئیشیشی نییە باشە هیچ دینارێکی پێ پەیان نەکراوە چەند ڕۆژێکە کەچی بانزی نەکات ئەم ماتۆڕە ئەڕوات گەشتیاریش ئیزعاجەکات بە فڕافڕی ماتۆڕەکەی ئەم پوچگەراییە بەڕاستی عادەت و عرفێکی زۆر ناشیا و ناپەسەندە لەبەرەوە زۆر گرنگە بەڕاستی ئەم زەرەر و زیانانە بناسین لەبەرەوە نەبێ بە تەبعتیامانە ئەوەی کە باسمان کرد ئینسان مراقبی فکری بکە لەبەرەوە بێ بە کەلیمات لەبەرەوە بێ بە ئەفعال لەبەرەوە بێ بە عادات لەبەرەوە بێ بە تەبایع کە تەبع بوو ئیتر دوایی بەناڕەحەتی بەڕاستی هەڵاکنرێت اینجا ئەمانە هەمووی کە باسمان کرد ئەم منظومە عادات و عرف ئەم استراتیژی گۆڕانکاریەکانی بە پەیامداری هەمووی ئەگۆڕێت ئینسان ڕیساڵەی هەبێ لە حەیاتە پەیامی هەبێ لە حەیاتە قەت ناچێ بەوە مسلمانێک ئەبینی ئێستا شەو بڕوات تاوڵە بکا و دۆمینە بکات حەتایەکی شەو و ماڵ و مناڵی ئیهمالکە ئەی من ئەڕۆم بۆ ئەوێ ئیش نەکەم لە ماڵەوە چی بکات سەیری فەیسبوک بکە ئەمە کی پەیامداریە شەوێ دوان سیان مەسەن ئاوە بەو نوعە لەگەڵ ڕەفیق و برادەرەکان ما دۆمینە بکەم تا دوانزەی شەو دەرو دراوسیە یا لە ماڵەوە لە ماڵەوە یاڵا تاوڵە و دۆمینەیە تا تەقەی دۆمینە و تاوڵەیە تا سەعات دوانزەی شەو ئەی مناڵەکانم چی بکەن ئەی کامەیە پەروەردەی من ئێ مناڵە ناڵێ ئەم باوکم تاوڵە و دۆمینەیەەکە منیش حەزم لەوەیە حەز ئەوەی کە پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی لا يؤمن أحدكم حتى يكون هواه حەز و ئارزوەکانی تبعا لما جئت به شوێنکەوتووی ئەوە بێت کە من هێناومە يعنی بە وحی بەنیگای ئاسمان بەوەی کە خوا جەلە جەلال و مامۆسای بۆ فێری کردووە لەبەرەوە بەس ڕیسالی بوون بەس پەیامی ئاسمان بەس وەحی ئەتوانێت چی بکە ئەم عادەت و عرفە ناپەسەند و ناشیاوانە چی بکات سارا بکە و تەختیان کات و لە ڕێگەی خەڵکە لایەنەوە.